لە بەرنامەی ئەمڕۆی گەلی کوردستانەوە سڵاوی ئێمەتان لێبێت. ئەم کاتەوە و کاتێکتان باش بێت. خۆشحاڵین کە ئەمڕۆش بە یارمەتی هاوکاران و بە کۆمەڵێک بڕگە و بابەتی نوێوە هاتینەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست، بەو هیوای کە تا کۆتایی پرۆگرام بینەرمان بن و سوود لەو بڕگە و بابەتانە ببینن کە ئەمڕۆ بۆمان ئامادەکردوون. تەوەری ئەمڕۆمان کە بۆمان ئامادەکردوون، ڕاستەوخۆ دەستەکەین بە گفتوگۆکردنی تەوەری ئەمڕۆمان و میوانەکەم لە ستۆدیۆ ئامادەی و تایبەتە بە خوێندکاران. هەمووانەوە دەزانن کە یەکەم ڕۆژی تاقیکردنەوەکان لە 8/5، واتە ڕۆژی یەکشەممە، دەست پێ دەکات. ئینجا ئەوەی کە ئێمە ئەمڕۆمانەیە گفتوگۆی لەسەر بکەین ئەوەیە کە ئایا خوێندکاران چۆن خۆیان ئامادە بکەن بۆ تاقیکردنەوەکان لە دوو لایەنەوە، لایەنێکیان ئایا خوێندکاران خۆیان و ئەوەی کە پەیوەستە بە خوێندکاران خۆیانەوە پێویستە چی بکەن و چۆن خۆیان ئامادە بکەن بۆ تاقیکردنەوەکان، و لایەنێکی تر و ئەوەی کە پەیوەستە بە خێزانەکانەوە ڕۆڵی خێزانەکان چی دەبێت بۆی کە بتوانن هاوکاری خوێندکارەکانیان بکەن و هاوکاری منداڵەکانیان بکەن بۆی کە بتوانن کەشێکی گونجاو و ژینگەیەکی تەندروست بۆ منداڵەکانیان و بۆ خوێندکارەکانیان دابین بکەن هەتا ئەوەی کە لە تاقیکردنەوەکاندا ئەنجامێکی باش بەدەست بهێنن. گفتوگۆی زیاتری بابەتەکە دەکەین لەگەڵ مامۆستا مەحمود باجەلان کە بەڕێزیان سەرپەرشتیاری پەروەردەیین. مامۆستا مەحمود سڵاوت لێ بێت و ئەم کاتەو باش. زۆر سوپاس بۆ ئەوی بەڕێز، هیوادارین بتوانین گفتوگۆیەک لەسەر ئەو بابەتە بکەین. بەخێرهاتی سەرچاوان، بەو هیوایەی کە خوێندکاران بینەر و گوێبیستی جەنابت بن و سوود لە پڕۆگرامەکە ببینن. مامۆستا مەحمود، تاقیکردنەوە بۆچی سامی هەیە؟ بۆ هەنێ خوێندکار هەیە کە لە تاقیکردنەوە زۆر دەترسێ و هەنێ خوێندکاریش هەیە کە زۆر ئاساییە بەلایەوە و ئەچێتە تاقیکردنەوە، هەندێکیان ئەنجامی باش بەدەستێنن، هەندێکیشان ئەنجامێکی خراپ بەدەستێنن. بە دڵنیاییەوە تاقیکردنەوە و هەڵسەنگاندن پرۆسەیەکە بۆ بڕیاردانە لە دەرئەنجامی ئەو فێربوونەی کە خوێندکار پیا تێپەڕیوە بە گوێرەی ئەو ماوەی کە لە پێش تاقیکردنەوە هەڵسەنگاندنەکە ئەنجامیاوە بە نسبەت ئێستەیشەوە کە هەڵسەنگاندنەکانی کۆتایی وەرزی دووهەم و کۆتایی ساڵی خوێندنە، بێگومان چارەنووسی دەرچوون یاخود دەرنەچوونی ئەو خوێندکارە دەستنیشان ئەکا لە پۆلێکەوە بۆ پۆلێکی تر و ئەمەش وا ئەکا کە گرنگییەکی زۆری پێ بدرێ لە لایەن خوێندکارەوە، بەڵام بە نسبەت ئەوەی کە بڵێین جێگەی دڵەڕاوکێ و ترس بێ لای خوێندکار یاخود جێگەی ئاسایی بێت، ئەمە کەوتۆتە سەر جۆری خۆ ئامادەکردنەکەی خوێندکارەکە بۆ ئەو بابەتانە. ئەگەر بێت و ئەو دڵەڕاوکێی لە ئەنجامی ئەوەیا بێت کە کار بکا لەسەر ئەوەی باش خۆی ئامادە بکا بۆ تاقیکردنەوەکان و ئەنجامێکی باش بەدەست بهێنێ تا حەدێکی وا کە کاریگەری لەسەر جۆری بیرکردنەوە و بیرهاتنەوەی قوتابیەکە نەبێت لەسەر ئەو زانیاریانەی کە فێری بووە کارێکی خراپ نییە، بەڵام ئەگەر زیاد لەوە دوودڵ بوو ڕاڕا بوو کاریگەری هەبوو لەسەر ئەوەی کە قوتابیەکە نەتوانێت بە شێوەیەکی باش بە شێوەیەکی پۆزەتیڤانە وەڵامی پرسیارەکان باتەوە، ئەوە کاریگەری نەرێنی دەکاتە سەر جۆری وەڵامدانەوە تاقیکردنەوەکان و ئەنجامی تاقیکردنەوەکانیشی و بە شێوە سادە سیرکردنی تاقیکردنەوەکانیش بەو شێوەی کە گرنگی پێنەدا، ئەمیش بێگومان جێگەی نیگەرانیە. پێویستە چ لەلایەن خێزانەکانەوە، چ لەلایەن قوتابخانەوە، چ لەلایەن قوتابیەکە خۆیەوە، خوێندکارەکان خۆیانەوە گرنگی بە ئەم پرۆسەیە بدەن و بە شێوازێکی گرنگ بۆی بڕوانن و ئامادەکردنی تایبەتی خۆیانی بۆ ئەنجام بدەن تا بتوانن ئەو ئەنجامەی کە بەدەستی ئیهێنن جێگەی ڕەزامەندی خۆیان و قوتابخانەکەیان و دایکان و باوکانیشیان بێت بۆ ئەوەی کە بە سەربەرزییەوە قۆناغەکانی خوێندنیان ببڕن و ئەو ئەنجام و ئامانجانە بەدەست بهێنن کە خۆیان خواستیانە. باشە مامۆستا مەحمود، ئێستا ئەگەر باس لە ئامادەکردنەکانی یاخود ئامادەکاریەکانی خوێندکاران بکەین بۆ تاقیکردنەوە، ئەگەر سەرەتا لە خوێندکاران خۆیانەوە دەست پێ بکەین، ئەوەی کە پەیوەستە بە خوێندکار خۆیەوە، ئەوەی کە پێویستە ئەنجامی با بۆی کە لە تاقیکردنەوەکانە ئەنجامێکی باش بەدەست بێنێ، پێویستە چی بکات؟ بێگومان ئامادەکاری بۆ ئێستا بۆ تاقیکردنەوەکان بەنسبەت قوتابیان و خوێندکارانەوەی گرنگە خوێندکار خۆی تەوەری بنەڕەتی تاقیکردنەوەکانە. ڕاستە گرنگە لە خێزانە بێ گرنگی پێ بدرێت لە قوتابخانە، بەڵام خوێندکارەکە خۆی چۆن خۆی ئامادە ئەکا بۆی کە بتوانێ ئەو دەرفەتی کە لە بەردەستایە لە ماوەی کە ئەنجامدانی تاقیکردنەوە هەڵسەنگاندنەکانە ئەنجامێکی باش بەدەست بهێنێت کەوتۆتە سەر بە خاڵی بنەڕەتی بڕوابوون بە پرۆسەکە لەلایەن قوتابییەوە یاخود خوێندکارانەوە ئەوە بچەسپێت کە خوێندن ڕۆڵ و کاریگەری گەورەی هەیە لە ژیانی ئادەمیزادە و ئەو بابەتانەی کە ئەیخوێنێ گرنگی تایبەتی هەیە لە ژیانیەوە پێویستە دەرئەنجامی فێربوونەکانی دەرئەنجامی ئەو بابەتانە بێ کە فێری بووە. دووهەم بڕوابوون بە خۆ زۆر زۆر گرنگە بە نسبەت قوتابیانەوە واتە هەر قوتابیەک نەتوانێ ئەو بڕوابوونە لای خۆی دروست بکا بەوەی کە خوێندکارێکە پێویستە ئەنجامێکی باش بەدەست بهێنێت بێگومان ناتوانێت لە ئامادەکاریەکانی بەو شێوازە بێت کە جێگەی ڕەزامەندی خۆی و کەسوکاریشی بێت. بەنسبەت خۆ ئامادەکردنی قوتابیەوە بەڕاستی. مامۆستا ئەو بڕوا بەخۆبوونەی کە باست کرد بڕوا بەخۆبوونەکەی بۆ ئەو تاقیکردنەوەی کە بەشداریەکە تاقیکردنەوەی کۆتایی ساڵ ئەگەر باسی کەین یاخود ئەوەتا تەواوی ساڵەکە لە تاقیکردنەوەکانی ترا و وەرزەکانی تریشا. بەڵێ بڕوابوون بە کەسێتی خۆی، بڕوابوون بەوەی کە وەکو تاکێک ئەتوانێ ئەو کارانەی لەسەرێتی ئەنجامی بات. ئەم بڕوابوونە بە خۆیشە بێگومان کۆمەڵێ فاکتەری ناوەکی و فاکتەری دەرەکیش هەیە. فاکتەرە ناوەکیەکان وەکو جۆری ئەو پەروەردە و لەسەر ڕاهاتنەی کە قوتابیەکە خۆی ئەنجامی یاوە، ئەو ئاستە فێربوونەیە کە لە ئەنجامی ڕابردووە فێری بووە، دەرئەنجامی ئەو کۆششانەیە کە لە ڕابردووە کردوویەتی بۆ بابەتەکان. بە نسبەت خێزانەوە پاڵپشتی کردنی پۆزەتیڤی خێزانە کە بە شێوازێکی گونجاو پاڵپشتی بکرێت کە هەلومەرجەکانی بۆ دەستنیشان بکرێت. ئەم بڕوابوونە هەندێکی پەیوەندی هەیە بە مامۆستا و ناوەندەکانی خوێندنەوە کە بڕوابوونێک لایە دروست بکرێت کە ئەتوانێ ئەو ئەنجامانە بەدی بەت. چونکە بەبێ ئەم بڕوابوونە ئەگەر مرۆڤ لە هەر کارێ بکات بڕوای پێ نەبێت، قەناعەتی پێی نەبێت، ناتوانێ هەوڵێکی جدیشی بۆ بات تا سەربکەوێت. بە نسبەت هەوڵەکانیشەوە بێگومان خاڵی بنەڕەتی ئەتوانین بڵێین لە سێ ڕووە قوتابی دەتوانێت ئامادەسازی بکات، لە ڕووی ئەو پڕۆگرامەی کە لە بەردەستیایەتی واتە کتێبەکانی خوێندن، لە ڕووی ئەو ناوەندە ژینگەیی کە تیا ئەژی و لە ڕووی ئەو لایەنە مەعنەویانەی کە قوتابی خۆی هەیەتی. بە نسبەت لایەنە مەعنەویەکانەوە بەڕاستی ئامادەسازی هزری خۆی قوتابیەکە ئامادەسازی بۆ ئەوەی کە کاتەکەی خۆی تەرخان بکات، بیرکردنەوەکانی کۆبکاتەوە لەسەر پڕۆگرامەکان و تاقیکردنەوەکان، خۆی دوورخاتەوە لەو هۆکارانەی کە دووچاری پەرتبوونی زاکیرە و ئەو بابەتانەی دەکەن و ئامادەیەکی ڕۆحی خۆی بکات بۆ ئەوی کە ئەم کاتانە تەرخان کات بۆ ئەوی پێداچوونەوە بە بابەتەکانی بکات. لە ڕووی ژینگەییشەوە بێگومان واتە ئەو ناوەندەی کە قوتابیەکە تیا ئەخوێنێ لە ژوورێکە، لە ماڵێکە، لە باخچەیەکە، لە هەر شوێنێکا بێ کە قوتابیەکە ئەو شوێنە بێ کە خۆی تیا ئاسوودە بێت و با بڵێین لە ڕووی هەلومەرجەکانی ناوەندی ئەو ژینگەوە گونجاو بێت، دەنگە دەنگی تیا نەبێ، ژاوەژاو نەبێ، کاریگەریە لاوەکیەکان نەبێ کە تووشی پەرتەوازەی بیرکردنەوەی بکەن و هەموو ئەو هۆکارانەی تیا بەردەست بێت کە تیا ئەتوانێت ئیستیعابێکی باشی بابەتەکان بکات. باشە مامۆستا مەحموود زۆر جار خوێندکارێک هەیە کە لە ناو خێزانێکی قەرەباڵغا ڕەنگە خانوویەکی بچووک بێت و ئەنجامێکی زۆر باشیش بەدەستێنێ و هەندێک جارێش هەنێ خوێندکار هەیە کە ژووری تایبەتی خۆی هەیە ژوورێکی تا بڵێی باش و خۆشە بەڵام ئەنجامێکی باشی نابێ هۆکاری ئەمەیان بۆ چیە گەڕێتەوە؟ هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەوانەی تر کە باست کرد یان هۆکاری تریش هەیە؟ دوو هۆکاری بنەڕەتی هەیە، هۆکارێکی ئیلاقی بە قەناعەتی قوتابیەکە خۆیەوە هەیە، چونکە هەر وەکو وتمان ئەم بڕوابوونە کە لای قوتابیەکەیا دروست بوو، بەڕاستی هەلومەرجەکان بۆ خۆی ئەسازیەنێ بەو شێوازەی کە ئەتوانێ ئەو بابەتانەی کە هەیە بە شێوەیەکی باش وەری بگرێ. گونجاندنی گونجاندنی دەروونی زۆر گرنگترە لە گونجانیە ژینگەیەکەی دەرەوە. ئەگەر هاتوو قوتابی توانی ئەو ژینگە ناوەکیەی خۆی دەروونیەکەی خۆی باش گونجابێت لەگەڵ خۆیا و بڕوای بە بابەتەکە هەبێ و هەوڵبات بە قەناعەتی خۆی و کاتیک بۆ خۆی تەرخان بکات بێگومان ئەتوانێ لە هەر ناوەندێکا بێت ئەو بابەتانە وەربگرێت بەڵام ئەگەر هاتوو ژینگەیەکی لەباری دەوروبەر بۆ قوتابیەکە سازیەنرا بەڵام قوتابیەکە خۆی نەیویست یا ئەو بڕوابوونەی لا دروست نەبێ یاخود بەهۆی زۆرکردنی دایک و باوک و کەسەکانی دەوروبەریەوە بێت بێگومان ژینگەکە موساعد نابێ ئەو کاتە بۆی کە قوتابیەکە بابەتەکان ئیستیعاب بکا وەری بگرێت چونکە خودی خۆی قەناعەتی بەوە نییە. بۆیە ئامادەسازیە دەروونیەکە زۆر گرنگترە لەوەی کە قوتابی بتوانێ ئەم هەلومەرجانە دەستنیشان بکا و بەنسبەت ژینگەی قەرەباڵغی ناو خێزانیشەوە ئەگەر هاتوو کەسەکانی دەوروبەری قوتابیەکە لەبار بن بۆ ئەوەی کە پاڵپشتیەکی باشی قوتابیەکە بکەن بێگومان ئەتوانن ئەو هەلومەرجی بۆ دروست بکەن ئەگەر بێتو لە شوێنێکی بچووکیشا بێت ئەو قوتابیە بتوانێت بابەتەکانی خۆی بە چاکی ئەنجام با. خاڵێک هەبوو لەسەر پرۆگرامەکان، قوتابی چۆن پرۆگرامەکان ئیستیعاب بکا، ئەمە خاڵێکی گرنگە ئەبێ قوتابی ئیشی لەسەر بکات بۆی بتوانێت ئەو بابەتی کە ئەی خوێنێتەوە یا کۆششی تیاکە بە شێوەیەکی باش وەری بگرێت لەسەر سێ خاڵی بنەڕەتیە. یەکەم قوتابیەکە بۆ نمونە چۆن بتوانێت ئەو بابەتە تۆمار بکات لە لای خۆی واتە وەری گرێت، ئەمەش ئیلاقەی بە تێگەیشتنی قوتابیەکەوە هەیە لەو بابەتانە، حەزی بۆ بابەتەکە لەسەر چیە، چۆن قوتابیەکە پێشتر تێگەیشتووە لەسەر ئەو بابەتانە بۆی کە ئیستیعابی بابەتەکە بکا. خاڵی دووهەم ئەبێ قوتابی هەوڵبا ئەم زانیاریانەی لا بمێنێتەوە، وەکو چۆن ئێستا ئێمە لە ستۆدیۆکە ئەو کامیرانە تۆماری ئەم بابەتە دەکەن، زاکیرەیەکی هەیە کە ئەم تۆمارانە هەڵەگرێ، پێویستە قوتابی بتوانێ ئەو زانیاریانەی کە لەناو بابەتەکانە وەریگرتووە لە زاکیری خۆیا لە زاکیری درێژمەودایە بیهێڵێتەوە، ئەمەیش کۆمەڵێ لایەنی گرنگ هەیە وەکو ئەوەی کە قوتابیەکە باش کۆشش بکات لە بابەتەکە تێگەیشتبێت، دووبارەی بکاتەوە، خاڵەکان دەستنیشان بکا، بڵێن ڕیزبەندییەک لە نێوان بابەتەکان بکا و بابەتەکان بادابەش کا بۆ کۆمەڵێ یەکەی بچووک بچووک. بۆی ئەم قوتابیە بتوانێ. مامۆستا هەر لەسەر ئەو وەرگرتنە کە ئەڵێی باشتر وەریگرێ ئیستیعابی بکا، مەلزەمە هیچ ڕۆڵێکی هەیە لەم بەینەیا کە کورتکراوەیە و ڕەنگە زۆر جار خوێندکاران پشت بەوە ببەستن بڵێن کورتکراوەیە و ئاسانتر ئەتوانین کۆنترۆڵی بکەین یاخود هەزمی کەین. هەموو بابەتێکی ئامادەکراو خرایە بەردەست خوێندکار کاریگەری سلبی هەیە. سلبی. بەڵێ، بۆچی؟ لەبەر ئەوەی کە ئەو مەلزەمانەی کە بەداخەوە ئێستا لە بەردەستن هەموو بابەتەکان شیکار کراون و بە ئاسانی ڕۆڵی قوتابی لێرەدا ڕۆڵی بیرکردنەوەی خودی قوتابی مراندووە لە لە پرۆسەی کۆششکردنی قوتابیە. لەبەر ئەوەی کە ئەو مەلزەمانە با بڵێین ڕێگە لەوە ئەگرێ کە بەڵێن زیهنی ئەم قوتابیە بجوڵێت خۆی بە دوای چارەسەری کێشەکانەوە بە دوای وەڵامەکانی خۆیا بگەڕێت. بۆ نمونە لە بابەتێکی وەکو بیرکاریە پێویست دەکات قوتابی خۆی بە خەتەوات ئەو ڕاهێنانە شیکار بکات تا لە تێبگات بەوەی کە چۆن لە تاقیکردنەوەکە شیکاری ئەکا نەک تەنها تۆ ئەنجامەکەی وەربگرێتەوە بابەتەکە شیکار کرابێ یا لە بابەتێکی کو مێژووە بۆ نمونە ئێمە لە دەقێکی مێژوویە قوتابی گرنگ نییە لە بەریکە ئەوەی کە گرنگە چەند پرسیارێک لای خۆی دروست بکات. بەڵام کاتی ئەم پرسیارانە بە ئامادەکراوی خرایە بەردەست خوێندکارەکە، لایەنی دروستکردنی پرسیار کە لایەنێکی زۆر گرنگە بۆ قوتابی بۆ ئەوەی کە ئەو بابەتانە ئیستیعاب بکات، نایەڵێت پرسیارەکان بە ئامادەکراوی لەبەردەستیایەتی، قوتابیەکە وەڵامەکانی لەبەرەکات. ئەم لەبەرکردنەیش جارێکی تر سلبیاتێکی گەورەی هەیە بە نسبەت ئەو قوتابیانەوە، لەبەر ئەوەی ئەگەر بێت و یەک خاڵی لەو دێڕە بگۆڕێت زاکیرەی قوتابیەکە تێکدەچێت و ناتوانێت وەڵامێکی گونجاو باتەوە، بەڵام ئەگەر قوتابیەکە خۆی دەقەکەی خوێندەوە، خۆی پرسیاری بۆ خۆی دروست کرد، بۆ نمونە ئەگەر ساڵەکەیە جارێ ساڵەکە ئەکا بە پرسیار، جارێ ڕووداوەکە ئەکا بە پرسیار بۆ خۆی وەڵامەکانی ئەیاتەوە، ئەمە وەکو مەعریفەیەک لای قوتابیەکە ئەمێنێتەوە، ئەتوانێ باشتر بە بیری بێتەوە، باشتریش کاری لەسەر بکات. بەڵێ. بەڵێ. بەڵێ باشە مامۆستا مەحمود لایەنی خەو و خواردن ئەمەیان تا چەند گرنگە بۆ خوێندکارەکە؟ هەندێک خوێندکار هەیە دەڵێ من زیاتر بە شەوان سەعیم بۆ کرێت هەتا بەرە بەیان دانیشم سایەکەم بەیانیان ئەگەر بتوانم ساعتێ ساعت و نیوێکە خەوم و دوای هەڵەسمەوە چم بۆ تاقیکردنەوە. خەو چ کاریگەریەک هەبێ لەسەر تەندروستی خوێندکارەکە خۆی و لایەنی ئیستیعابی دەرس و دەورەکەی؟ هەردووکیان زۆر زۆر گرنگن بۆ خوێندکار بەڕاستی ئەو شێوازە سلبیەی کە قوتابی خوێندکاران ئێستا کۆششی تیا ئەکەن بەڕاستی شێوازێکە کە زیاتر بەرەو ئەو لایەنەیان ئەبات بابەتەکانیان زووتر بیر بچێتەوە کەمتر ئیستیعابی بابەتە بکەن لەبەر ئەوەی کە بوارێکی زیاتر ئەدەن بە بڵێن نەخەوتن چونکە خەو زۆر زۆر گرنگە پشووی مێشک زۆر زۆر گرنگە بۆ ئەو قوتابیانی کە لە کاتی بەتایبەتی لە ڕۆژانی تاقیکردنەوەکان ئەبێ بڕێکی زۆر باش بخەون بەتایبەتی لە شەوەکانە و نابێت کاتێکی درێژخایەن لە شەوا بمێنێتەوە بۆ کۆشش کردن لەبەر ئەوەی کە بۆ بەیانیەکەی توانای ئیستیعابی بابەتەکانی توانای گێڕانەوە ئیستیعادی بابەتەکانی نابێت بۆ شێوازی کە خواستی ئەوەیە بۆیە ئەم کۆششانە کۆششی بەهەدەرچوون قوتابی چەند بتوانێ کاتەکانی خۆی گونجاو بکات و ئەو بابەتانە لە کاتی گونجاوە کۆششەکانی بکات و ماوەیەکی کەمتر کۆشش بکات و پشووەکانی زیاتر بکات و لە بەینی کۆششی سێ کاتژمێرە 45 کاتژمێر کۆشش بکات چارەکێ دانێ بۆ پشوودان و 45 خولەکی تر کۆشش بکات چارەکێ تر دانێ بۆ پشوودان ئەمە زۆر گرنگتر لەوەی کە سێ کاتژمێر قوتابیەکە بەسەر یەکەوە کۆشش بکات دڵنیا بە لەوەی توانای وزەی ئادەمیزاد لە دوای 45 خولەکەوە دائەبەزێت لەبەرئەوەی لە دوای ئەوە ئیستیعابی ئەو بابەتانە ناکا ئەو بابەتانی دوای 45 خولەک کە کۆشش تیاکا و پشوویەکی نەیاوە ئیتر پشووەکە بۆ نمونە ئاوە خواتەوە بڵێین گوێ لە میوزیکێک دەگرێت پیاسەیەک ئەکات بە شێوازێک نەچێتەوە ئەو لەو چارەکە پشوویە لای تۆڕە کۆمەڵایەتیەکان و ئەو بابەتانی کە سەرقاڵیەکەن و تەنگژەی بیرکردنەوەی بۆ دروست دەکەن ئەبێ ئەو پشوو بات بۆ چارەکی بۆ دوای چارەکە کە گەڕایەوە ئیستیعابێکی باشتری بابەتەکان ئەکا بە نسبەت خواردنیشەوە بە هەمان شێوە. دکتۆر پێشی کە بڵێم ببورە مامۆستا پێشی کە بچیتە سەر خواردنەکە ڕاهاتن هیچ دەورێکی هەیە لەم بابەتەیە یان بڵێ من ڕاهاتووم شەوان سەعیەکەم ڕاهاتووم هەندێ خوێندکار هەیە لەمە ڕاهاتووم بە دیار تەلەفیزیۆنەوانێ سەعیەکەم یا لە ناو قەرەباڵغیە ئەبێت دەورم قەرەباڵغ بێ ئینجا توام سەعی هەیە بە پێچەوانەوە ئەڵێ گەر دەورم قەرەباڵغ بێ گوێم لە قسەیە بێ یان گۆرانیە بێ ناتوانم سەعی بکەم. ستایلەکانی وەرگرتن دەوری هەیە بەڵێ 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 بێگومان ئەو ناوەندەی کە قوتابی خۆی تیا ئاسوودەیە ڕۆڵی هەیە چونکە ئێمە ستایلەکانی فێربوون چەند ستایلێکمان هەیە بیستنیمان هەیە بینینیمان هەیە جوڵ دەروون جوڵەیشمان هەیە. کەواتە ئەگۆڕێت. ئەگۆڕێت بەڵێ بۆ نمونە ئەوانەی کە بیستنین زیاتر گوێ لە میوزیکێ بگرن زیاتر ئیستیعابی بابەتەکان ئەکەن بەڵام ئەوانەی کە بینینین زیاتر بە شتە بینراوەکان ئیستیعابی بابەتەکە ئەکەن بۆیە ئەکرێ لە کاتی لە کاتی کۆشش کردنا گوێ لە میوزیکێکی خاو بگرێ کە گونجاو بێت لەگەڵ ئەو ڕیتمەیە کە خۆی حەزی پێ ئەکا. یا زۆر جار ئەو جوڵەی کە قوتابی خۆی خوێنکار هەیە گەر نەجوڵێ لە کاتی جوڵەیە مەسەلەن سەما بێت جوڵاندن بێ هاتوچۆ بێت ئەو بابەتانە بێ زیاتر بەو ئیقاعە دەنگە یا بەو ئیقاعە جوڵەیە حەزەکات زیاتر بابەتەکان وەرەگرێ ئەمە دروستە کە قوتابی بەو ستایلە کۆشش بکا کە ئەزانێت تیا ئیستیعابی باشترەکا بەڵام بە نسبەت کاتەکەیەوە ئەگەر لە کاتی شەویشا کۆششی کرد ئەبێ بڕی باشی ئەوە بنوێ کە بڵێن مێشکی ئیسراحەت بکا لە دوای ئەوە نەک ئەوەی کە تووشی خەوزڕان ببێت و بۆ بەیانەکەی بەبێ پشوودان بچێتە تاقیکردنەوەکانەوە بۆ ئەو بابەتانە ئیستیعاب بکا بەڵام ئەوەی گرنگە قوتابی ستایلی خۆی بدۆزێتەوە ئایا بە کام شێوازیان زیاتر بابەتەکان وەرەگرێ بە بیستنە یاخود بە بینینە یاخود بە جوڵێ. بەڵێ تایبەت بە خواردن و گرنگی خواردن بۆ خواردن بە تایبەت نانی بەیانی کە ئەچێ بۆ تاقیکردنەوە. زۆر زۆر گرنگە بەڕاستی لە خواردنەکان بە تایبەتی ئەو خواردنانەی کە وەکو گوێز و بادەم و خورما و ئەو بابەتانەی کە زاکیرە چالاک دەکەنەوە ئاو خواردنەوە زۆر زۆر گرنگە بۆ قوتابی بەڕاستی کە گرنگیکی زۆری پێ بەن چونکە چالاکیەکانی دەماغ زۆری پێویستی بە ئاو و شلەمەنی هەیە بەڵام هەندێ خۆراکیش هەیە قوتابی خۆی لێ لابا وەکو ئەو شیرینە دەستکردانەی کە هەیە وەکو خواردنەوە گازیەکان وەکو ئەو بابەتانە خواردنی چەوری قورس ئەمانە بەڕاستی چونکە ئەبێتە هۆی کەشەنگ بوونی جەستەی و ئەبێتە هۆی ئەوەی کە ئیستیعابێکی باشی بابەتەکان نەکات بەتایبەتی ئەو مادانەی کە ئەو خواردنەوانەی کە لە پێش تاقیکردنەوەکانە باش وەکو چاو بیپسی و ئەو بابەتانە بەکار نەهێنێ کە تووشی قەلەق و دڵەڕاوکێ بکات لە کاتی تاقیکردنەوەکانە بە زۆر ئەو خواردنانە کە بەکار بهێنێ کە بڵێن هدوئێکی جەستەیی پێ ئەبەخشێت و مادە وزەبەخشەکان. بەڕاستی ئێستا هەرچەنە لە هەندێک مادە هەن وەکو حەپیش لە سەیدەلەکانە هەن بۆ چالاکردنی مێشک بەڵام ئێمە وەکو من لەبەرەوەی کە کارەکەی من پزیشکی نیە ناتوانم تەشجیعی هیچ کەسێ بکەم لە بەکارهێنانی ئەو خواردنانە بەڵام ئەگەر بهات و پزیشکێک ئەو چالاکیە دەرمانیانەی بۆ قوتابیەک نووسی کە پێویستیەتی ئەمەیان ڕێگر لێگراو نییە بەڕاستی. بەڵێ ئەو خواردنی نانی بەیانی مامۆستا ئەکرێت خوێندکار نازانم ڕێگە پێدراوە لەفەیەک لەگە خۆیان یا بۆکسێ لەگە خۆیان بەرێتە تاقیکردنەوە لە تاقیکردنەوە بیخوا ئەگەر لە ماڵەوە فریا نەکەوت یاخودەوە تا هەندێ کەس هەیە نەک هەر خوێندکاریش ئەڵێ من کە هەڵەستم لە خەوت یەکسەر ناتوانم نان بخۆم خێرا نانم بۆ ناخورێت دوای سەعاتێ ئینجا توان ئاسایی یانی خوێندکار دەتوانێت بۆکسێک یان لەفەیە لەگە خۆیان بێنێت لە کاتی تاقیکردنەوەکە بیخوات؟ وەکو ئاو ئەو جۆرە بابەتانە ڕێگە لێگیراو نییە بەڵام وەکو خواردن تا ئێستا هیچ جۆرێ لەو بابەتانەیە نەبووە بەڵام ئەگەر خوێندکارەکە هەر زۆر پێویستی پێ بێت کە توانای وزەی دابەزی بێت و نەتوانێت وەڵام باتەوە بێگومان ڕێگەی لێ ناگیرێ بۆ ئەو بابەتە بەڵام لەگەڵ ئەوەشدا لایەنی نێگەتیڤی زۆر زۆرە، قوتابیان پێش ئەوەی کە بچنە تاقیکردنەوەکانەوە ئامادەسازیی خۆیان بکەن، هەروەک وتمان لە ڕووی پشووی مێشکەوە، لە ڕووی خۆراکەوە، لە ڕووی ئامادەیی جەستەیەوە، لە ڕووی ئەو ئامادەسازییە ڕۆحی و دەروونییە کە خۆی بۆ ئامادە ئەکا بۆی لە کاتی تاقیکردنەوەکانا زاکیرەی پەرت نەبێ بەو بابەتانەی کە لاوەکین لە تاقیکردنەوەکانە جەخت بکاتەوە سەر ناوەڕۆکی ئەو پرسیارانەی کە هەیە بۆی بتوانێت بڕی زیاتری بیرهاتنەوەی هەبێت و وەڵامێکی گونجاوی تاقیکردنەوەکان ئەنجام باشە مامۆستا مەحمود کە ئەچێتە تاقیکردنەوە ڕەنگە هەمومان بەوە تێپەڕ بووبێتین هەتا ئەو دەقی ئێمە ئەچینە ناو تاقیکردنەوەکەوە ئەم کتێبە بەدەستمانەوە مەلزەمەیە کتێبە خێرا خێرا ئەیخوێنینەوە لاپەڕە هەڵینەوە تا چەند گرنگە بە ئەگەر 10 دەقەیە بێ 5 دەقەیە پێشی کە بچیتە تاقیکردنەوە واز لە کتێب و وانە و هەموو شتێ بهێنیت و ئینجا بچیتە تاقیکردنەوە. بەڕاستی ئەوە خاڵێکی زۆر زۆر گرنگە لەبەر ئەوەی کە هەرچی زانیاریەکان کە کۆ کراوەتەوە لەو کاتژمێرە ئەکرێ بشێوێت. قوتابی زۆر جار خوێندکاران ئەگەر پرسیاریان لێ بکرێ کاتی تاقیکردنەوەکانە وەڵامە ڕاستەکەی زانیوە پێشتر بەڵام لەوێ لە بەینی وەڵامێک و وەڵامێکی ترا لێی تێکەڵ بووە بۆچی لە کاتژمێرێ پێش تاقیکردنەوەکان بەڕاستی ئەبێ بە هیچ جۆرێ بەلای ئەو بابەتانەیە نەچێت و جای تر بەکاریان نەهێنێتەوە، کاتژمێرێ بەلای کەمەوە پێش تاقیکردنەوەکان هەموو ئەو بابەتانەی ئامادە کردبێت و خۆی ئامادە بکا ئەمجا چی بکا وەڵامەکان بیر خۆی بهێنێتەوە نەک کاتی ئیستیعابی ئەو بابەتانە نامێنێ ئیتر. بۆیە باشتر وایە بەلای کەمەوە کاتژمێرێ پێش تاقیکردنەوەکان واز لەو بابەتانە بێنێ و موناقەشەی ئەو بابەتانەیش نەکا هەتا لەگەڵ هاوڕێکانیشیا بۆی کە وەڵامەکانی لێ تێکەڵ نەبێ لە کاتی وەڵامدانەوەی تاقیکردنەوەکان و هەڵسەنگاندنەکان. پێش تاقیکردنەوەکە هەر مناقەشاکەن دوای تاقیکردنەوەکەی لە دەرەوە هەر مناقەشاکەن دوای تاقیکردنەوەکە تا ڕادەیەک قەی ناکەن چونکە تاقیکردنەوەکەی ئەنجام ماوە بەڵێ. باشە مامۆستا مەحمود کە ئەچنە تاقیکردنەوە هەندێ خوێندکار هەیە لاسیکی پێ نییە هەیە قەڵەمی پێ نییە جافی پێ نییە ڕاستی پێ نییە پێداویستیەکانی تاقیکردنەوەی بیر ئەچێت یاخود یەکێکیانی بیر ئەچێت ئەمە تا چەند گرنگە خوێندکارەکە بە تەواوی پێشتر خۆی ئامادەکا بۆکسەکەی پێ بێت و لەگەڵ خۆیا بیبات داوا لەم و لەو نەکات؟ بەڕاستی گرنگە ئامادەسازی کە ئێمە ئامادەسازی بۆ تاقیکردنەوەکان لە هەموو ڕووەکان و لە ئەو کەرەستە و پێداویستیانە گرنگە کە قوتابی خۆی پێی بێت بۆ ئەوەی کە زیاتر نەجوڵێت بە بیرکردنەوەکانی بە داخوازیکردنی ئەو بابەتانە هەرچەنە ئێستا زۆربەی ڕەنگە سەر لە خوێندکارەکانی تریش بشێوێنێ کە بەدڵنیاییەوە بەڵام هەرچەنە ئێستا تاقیکردنەوەکان بە جۆرێکە کە زۆر ڕەنگە نووسینی تیا بەکار نەیەت بە تایبەتی لە تاقیکردنەوەکانی پۆلی نۆ و پۆلی دوانزەیە کە زیاتر وەڵامدانەوەی دەستنیشانکردنی خاڵە لەبرەی هەڵبژاردنە پرسیارەکان پرسیارەکان بابەتین و لە تاقیکردنەوەکانی پێش کۆتایەکانیشا تەقریبەن 50% ی هەڵبژاردنە ئەویش هەر دەستنیشانکردنە باقیەکەی ئەکەوێتە سەر نووسین بەڵام باشتر وایە کە خوێندکار کەرەستە و پێداویستیەکانی خۆی پێ بێت هەم وەکو خوێندکارێک جوانتر و باشترە کە وەکو کەسایەتی خۆی کە کەرەستەکانی خۆی پێ بێت لە هەمان کاتا لە کاتی تاقیکردنەوەکانا سەرقاڵی ئەو بابەتانە نابێت بۆ دابینکردنی یاخود بۆی دابین کرێت تەسەوریش ناکەم لە هیچ قوتابخانەیەکا کەموکوڕی لەو بابەتانەیە هەبێت لە سوپاسی قوتابخانەکان ئەکەین کە ئامادەسازی زۆر باش ئەکەن بۆ تاقیکردنەوەکان بەڕاستی لەم هەلومەرجانەی ئێستەش کە تاقیکردنەوەکان دەست پێ دەست پێ ئەکات تەقریبەن گونجاندنی ناو پۆلەکان کەشێکی گونجاوە نە گەرمە نە ساردە و کارەبا هەیە و ئامادەسازی ناو تاقی ناو هۆڵەکانی تاقیکردنەوەکان کراون ئەو کەرەستە و پێداویستیانەش بە شێوەی یەدەگ بەردەستن لە قوتابخانەکان ئەگەر قوتابێک پێویستی پێی بوو بەڵام لەگەڵ ئەوەشدا قوتابی خۆی کەرەستەکانی خۆی پێ بێ باشترە. توێژەری دەروون و توێژەری کۆمەڵاتی لە کاتی تاقیکردنەوەکانا مامۆستا مەحمود لەوێ بوونیان هەیە، ڕەنگە هەندێ جار هەندێ خوێندکار هەبێ ئەوەنە ترسەکەی زۆر ئەبێ هەناسەی تونگ ئەبێت گرفتی بۆ دروست ئەکا یانی ڕەنگە نەتوانێت جواب باتەوە. توێژەری کۆمەڵاتی و توێژەری دەروونی لەوێ بوونیان هەیە لەو کاتەیا بتوانن ئەو خوێندکارە هێور کەنەوە؟ توێژەری کۆمەڵایەتی لە قوتابخانەکە ئێستا وەکو ڕێنوماییکاری پەروەردەیی ناو ئەبرێت، بەداخەوە لە زۆربەی قوتابخانەکانە نیمانە بە تایبەتی قوتابخانەکانی دەرەوەی شار، بەڵام لە هەندێک قوتابخانەیە هەن ڕۆڵی بەرچاویشیان هەیە بەڕاستی، چونکە ئێستا لە ستانداردەکانیشا گرنگییەکی تایبەتی بە ڕێنومایکاری پەروەردەیی دراوە و ڕۆڵ ئەبینێ لەناو قوتابخانەکە یا شان بە شانی کارگێڕی قوتابخانەکە، بەڵام لەوە گرنگتر ئەوەیە کە ئەو ستافەی کە باڵین هۆڵەکانی قوتابخانەکە بەڕێوەبەن، ئەو مامۆستایەی کە چاودێرە بەسەر ئەو کەرتە یاخود ئەو هۆڵی قوتابخانەیەوە گرنگە بە شێوازێکی پەروەردەیی مامەڵە لەگەڵ خوێندکارەکانا بکەن و بە شێوازێکی توندوتیژی نەبێ دڵەڕاوکێ. کردوویانە تا ئێستا بەو شێوەی کە باسی دەکەی؟ تەسەور ناکەم، ڕەنگە لێرە و لەوێ بە دانسقە شتێکی وا هەبێت، ئەوە کەوتۆتە سەر مەزاج و بۆچوونی ئەو کەسەی کە، بەڵام وەکو ڕێنومایی بەڕاستی ڕێنوماییەکان هەمووی لە خزمەتی قوتابیان و خوێندکارانایە. بە شێوازێکی پەروەردەی بخرێنە پۆلەکانەوە و دڵنیایان لا دروست بکرێت و دەنگە دەنگ و گفتوگۆی زۆر و هاتوچۆ دروست نەبێت لە ناو ڕێڕە و هۆڵ و کەرتەکانە بۆی کە قوتابیان تووشی پەرتەوازەی بیرکردنەوە نەبن و بتوانن جەخت بکەنەوە سەر ئەو پرسیارانەی کە لەبەردەستیان هەیە. زۆر جار خوێندکارەکە تەواوی کاتەکە دانیشتووە بیرەکاتەوە کە مامۆستاکە ئەڵێ دە دەقەت ماوە کات تەواو بێ ئەنجا کەوێتە نووسین و خێرا خۆی شپرزە ئەکات. هەندێ قوتابیمان هەیە بە ستایلی خۆی تەبعەن تووشی تەشەتوتی ئینتیباهاتی هەیە بە کوردیەکەی پێ ئەڵێن پەرتبوونی ئاگایی، ئەم خوێندکارانە زۆر جار خەیاڵیان ئەڕوا بە تایبەتی ئەو خوێندکارانەی کە هەندێک گرفتی ئاگاییان هەیە و لەناو پۆلەکانیشا هەیە لە کاتی تاقیکردنەوەشا ڕەنگە زۆر جار تەرکیز بخاتە سەر هەندێ شتی لاوەکی لەناو پۆلەکە یا مەسەلەن جوڵەی مامۆستاکە بێ یا سەیرکردنی قوتابیەکەی هاوڕێی بێ یا سەیرکردنی شتێکی تر بێت کە خەیاڵی لەسەر بابەتەکە ئەڕوا مامۆستای چاودێر گرنگە ئاگاداری ئەم جۆرە قوتابیانە بێ لە پۆلەکەیا بۆی تەرکیز بکەنەوە سەر بابەتەکە هەندێ کات قوتابی پێویستی بە بیرکردنەوە هەیە بەتایبەتی لە ئەو پرسیارانەی کە شیکاری پێویستە یاخود بیرکردنەوە هەتا زانیاریەکانی بیر بێتەوە بەڵام نەک بە جۆرێکە خەیاڵی بچێت بەلای بابەتە لاوەکیەکانە نەک پرۆسەی باشە مامۆستا مەحمود ئەمیشە ئەوە وتراوە تێگەیشتن لە پرسیارەکان نیوەی وەڵامە بەڵام پرسیارەکان کاتێک یەتە بەردەستی خوێندکار لە پرسیارە سوکەکانەوە دەست پێ بکات ئەوەی کە وەڵامەکەی ئەزانێت زوو وەڵام باتەوە باشترە یان لە پرسیارە قورسەکانەوە دانیشێ بیرکاتەوە کە بیری کەوتەوە وەڵامەکەی باتەوە بڵێ سوکەکان ئەزانم لە کۆتایی ئەگەر پێنج دەقەش بینوسیم کامیان بکات باشترە؟ ئێمە ئەگەر بە گوێرەی بنەمایەکی زانستی باسی بکەین بەڕاستی خۆی پرسیارەکان ئەبێ هەر بەو تەسەلسولە دانرابێت پرسیارەکان ئەبێ سێ ئاستی تیابێت ئاستی ئەو خوێندکارانەی کە ئاستیان نزمە بتوانن بە ئاسانی وەڵام بەنەوە ئاستی ناوەندمان هەیە ئاستی قوتابی بە تواناکانیشمان هەیە بۆ ئەوەی بە شێوەیەکی دادوەرانە پرسیارەکان دابەش بکرێت کەواتە خودی پرسیارەکانیش ئەبێ بە گوێرەی تەسنیفەکەی بلۆم بێت هەندێ پرسیار لایەنی مەعریفی بێ هەندێ پرسیار بۆ تێگەیشتن بێت هەندێ پرسیار بۆ زانینی ئاستی خوێندکارەکە بێت ئەمە وەکو پرسیارەکان. وەکو ئەوەی خوێندکاریش کە وەڵام باتەوە بەڕاستی لە کتێبێک هەیە ناونیشانی کتێبەکە بۆقەکە قوت بە ئەم کتێبە باس لەوە دەکا کە مرۆڤ کە کۆمەڵێ ئیش کەوێتە بەردەستی باشتر وایە ئەو ئیشەی کە بەلایەوە قورسە ئەوە ئەنجام بات بۆ ئەوەی کە. ئیشەکانی تری هەموو بەلاوە ئاسان بێت، بەڵام ئەگەر کارە ئاسانەکە ئەنجام بات و خەیاڵی لای کارە قورسەکە بێت، هەموو کارەکانی لێ ئەبێ بە کاری گران و قورس. هەرچەندە لە پرسیارە پرسیاری قورس و ئاسانمان نییە، بەڵام پرسیار هەیە کە قوتابیەکە ئاسانتر وەڵام ئەدرێتەوە، پرسیار هەیە کاتی زیاتری پێویستە. بۆیە قوتابیەکە ئەگەر ئەو پرسیارانەی کە ئەزانێ کاتی زیاتری پێویستە و بیرکردنەوەی زیاتری پێویستە و وەڵامەکەی لایە و ئەیزانێت، باشتر وایە ئەو پرسیارانە وەڵام باتەوە بۆی دەرفەتی کاتی بنەڕەتیەکان ئەوەی کە سەرەتا هاتۆتە ناو پرۆسەی تاقیکردنەوەکان و توانا و تاقێکی باشتری هەیە لەو تاق لەو پرسیارانەیە بەکاری بهێنێ دوای پرسیارەکانی تر کە پێڵێن پرسیاری ئاسان یاخود ئەتوانێ بە شێوەیەکی ئاسانتر وەڵامی باتەوە ئەو پرسیارانە وەڵام باتەوە. دەستەکانت خۆش بێ مامۆستا محمود. باسمان لە ئەرکی خوێندکار یاخود ئەوەی پەیوەستە بە خوێندکارەوە باسمان کرد ئەوەی کە ئێستا پەیوەستە بە خێزانەکان خۆیانەوە خێزان ئەبێت چی بکات بۆ ئەوەی کە بتوانێت کەشێکی گونجاو و ژینگەیەکی تەندروست بۆ خوێندکارەکانیان بڕەخسێنن؟ لە کەمکردنەوەی میوانداری، لە گەشت و سەیرانەکانیان ڕاگرن. لە هەمووی گرنگتر بەڕاستی دروستکردنی دۆخێکی دەروونی زۆر باشە بۆ قوتابیەکان. زۆر جار بەداخەوە لە ناو خێزانە ئەو قسە و باس و گفتوگۆیانە ئەکرێ هیچی لە بەرژەوەندی خوێندکارێکان نییە لەبەرئەوەی کە ئەو بابەتانەی کە ڕاڕایی دروست دەکەن، کە کێشە دروست دەکەن، کە ئەبێتە مایەی ئەوەی کە قوتابیەکە بڕوای نەبێت یا دڵەڕاوکێی لا دروست بێت، ئەمانە کۆمەڵێ بابەتن کە خێزان چەند بتوانێت خۆیانی لێ دوور بخاتەوە بە شێوەیەکی بەردەوام، بەڵام لە کاتی تاقیکردنەوەکانە زۆر بە باشتر. دابینکردنی کەشی گونجاو بۆ قوتابیەکە ئەو هەلومەرجەیە بەڕاستی کە قوتابی تیایا بتوانێت کاتەکانی خۆی تیا تەرخان بکا بۆ کۆششکردن. دوورکەوتنەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە ناو خێزانە بۆی کە قوتابیش هەست بە مەغدوری خۆی نەکات لەو بابەتەیە، ئەویش لەگەڵ ئەوانە لەو ماوەیە لە تۆڕە کۆمەڵایەتیەکان دوور بن لەو بابەتانەی کە سەرقاڵیان بۆ دروست دەکا. وەک بەڕێزت ئاماژەت پێدا بەڕاستی ئێمە لە ڕووی پەیوەندیە کۆمەڵایەتیەکانەوە هەمیشە ئەڵێین پەیوەندیە کۆمەڵایەتیەکان گرنگن، بەڵام با هیچ نەبێ لە کاتی تاقیکردنەوەکانە بە تایبەتی بۆ ئەو خێزانانەی کە شوێنی کەمیان هەیە یاخود لە خێزانە قەرەباڵغترن سەردانەکان کەم بکەنەوە، میوانداریەکانیش بۆ لای ئەوان کەم بکرێتەوە تا بتوانن دەرفەتی ئەوەیان هەبێت زیاتر کۆششەکان بکەن باشترە. ئەمە کۆمەڵێ بابەتن کە تەسەورەکەم کەوتۆتە سەر ئاستی هۆشیاری خێزان، چونکە ئەگەر خێزان لایەنی هۆشیاری و گرنگی پێدانی بە پرۆسەی خوێندن و قوتابخانە هەبێت، ئەگەر لە دەرفەتێکی کەمیشا بێت ئەتوانێت هەلومەرجی لەبار بۆ قوتابیان بڕەخسێنێت، بەڵام ئەگەر بێت و ئەو لایەنە هۆشیارییە نەبێت لە ناو خێزانە بە تایبەتی دایک و باوک و ئەو کەسانەی کە ڕۆڵی پەروەردەکار و بەخێوکاری قوتابی دەبینن ناتوانن ئەو هەلومەرجانە بۆ قوتابیەکان بڕەخسێنن لەوانەیە لە ڕوویەکی نەرێنیەوە کاریگەری زۆر سلبیان لەسەر خوێندکار و قوتابیەکان هەبێت. زۆر جار مامۆستا خێزانەکان خۆیان ئەڕۆن بۆ بۆ سەیرانێ بێ بۆ شوێنێ بێ خوێندکارەکە نابن ئەڵێ تۆ لە ماڵەوە دانیشە سەعیت هەیە دانیشە سەعیکەت بکە ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەو خاڵە سەرەکی کە باست کرد لایەنی دەروونی خوێندکارەکە خراپ ئەکات و داڵغەی لای خێزانەکەی و لای ماڵەوەیانە بێ کە چون بۆ سەیرانکردن و ئەویش ئەڵێ منیش حەزمەکرد بە دڵنیاییەوە کاریگەری زۆر نەرێنی دروست دەکات و بێجگە لەوەش بەڕاستی هەر جۆرە زۆرکارییەک لە قوتابی کە کۆشش بکات دەرئەنجامی هیچ ئەرێنی نابێت بەڵکو ئەم ئێمە ئەبێت وەکو دایک و باوکان وەکو بەخێوکارانی قوتابی و خوێندکاران لە ناو ماڵەوە لە ڕووی هاندان و پاڵپشتی کردن و دەستگیرۆیی کردنی دابینکردنی پێداویستیەکان بۆ خوێندکاران کار لەسەرەوە بکەین بۆ نمونە حجزکردنی قوتابی لە ژوورێکا کە کۆشش بکات یاخود ڕێگە لێگرتنێکی بە زۆر لە سەیرکردنی تەلەفزیۆن لە بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان بەوەی کە بمانەوێ کۆشش بکات چونکە کۆشش تاکە شتە کە قوتابی لە ڕووی هزریەوە تایبەتمەندیکی تایبەتی خۆی هەیە گەر قوتابی خۆی نەوێ ناتوانێ وەری بگرێت ئەو زانیاریە وەربگرێت بۆیە ئەبێ ئێمە پاڵپشتی قوتابیەکان بین لەوەی کە چۆن قوتابیەکە پێی ئاسوودەیە و قەناعەتی لا دروست بکەین ئەو کۆششە بکا بۆ ئەوەی کە کاریگەری نەرێنی لەسەر دروست هۆکاری گواستنەوەش کاریگەری هەیە مامۆستا محمود؟ چۆن یانی؟ هۆکاری گواستنەوە کاتێ ڕەنگە هەندێ خوێندکار خوێندنگەکەی دوور بێت ئەو ئەو هۆکاری گواستنەوەی کە پێ ڕۆیتر ئایا ئەگەر بە پێ بڕوات ئەو ڕێگە دوورە ببڕێ ئەگەر بە پاس بێ ئەگەر بە تەکسی بێ ئەمە هیچ کاریگەریەکی هەیە لەسەر خوێندکارەکە؟ بە دڵنیاییەوە کاریگەری هەیە بەڵام ئەوە ئەبێ گونجاندنی بۆ دروست بکرێت بۆ نمونە گەر شوێنەکەی دوورە ئەبێ زووتر بڵێن ئامادەسازی خۆی بکات بۆی لە کاتی گونجاوە بگا بە قوتابخانەکان سوپاس بۆ خوا تەقریبەن ئێستا خوێندکارەکان زۆربەی ئەوەی کە یا شوێنەکە نزیکن یا پاسیان هاتوچۆیان هەیە یاخود هەلومەرجی گواستنەوەکان بە جۆری نییە کە نیگەرانیان بۆ دروست بکات و پاسەکانیش هەمووی پەروەردە ئاگاداری دۆخی ناو پاسەکان و ئەو هەلومەرجانەیە کێشەیەکی وای دروست نەکردووە تاکو ئێستا لە ڕێگەی ئەوەی کە کاریگەری نەرێنی هەبێت. باشە مامۆستا محمد خاڵێکی تر کە زۆر بەلامەوە گرنگە لەسەری بدوێیت و بەڕێزتان زانیاریمان بەنێ لەسەری گرتنی مامۆستای تایبەتە. کە ڕەنگە زۆر جار خوێندکارەکە خۆی داوای مامۆستای تایبەت نەکا بەڵام خێزانەکەی بڵێ لەو وانەیە خراپی من مامۆستای تایبەتە بۆگرم. مامۆستای تایبەت و گرتنی مامۆستای تایبەت ئەکرێت نمرەی خوێندکار بەرزکاتەوە یاخود ئەنجامی تاقیکردنەوەکانی باشتر کات؟ خۆی ئێمە حاڵەتێکمان هەیە ئەو هەندێک لایەنی تایبەتمەندی هەیە لە خوێندکارا ڕەنگە لە دۆخی ناو قوتابخانەیە نەتوانێت بە شێوە گشتیەکەی ئیستیعابی ئەو زانیاریانە بکا چونکە جیاوازی تاکایەتیمان هەیە لە ناو پۆلەکانا ئەگەر مامۆستا نەتوانێت لە ناو پۆلێکا بە تایبەتی پۆلە قەرەباڵغەکاندا جیاوازی تاکایەتی پەیڕەو بکا یەعنی ستایلی جۆربەجۆر بەکار نەهێنێ لە وانە وتنەوەیا و ستایلەکانی فێربوون نەگۆڕێ لە شێوازێکەوە بۆ شێوازێکی تر هۆکاری فێرکردن بەکار نەهێنێ قوتابیەکە ڕۆڵی کارامەیی و چالاکی نەبێ لە ناو پۆلە بە دڵنیایەوە ئەو قوتابیە ناتوانێ ئیستیعابی ئەو بابەتە بکات لەو وانەیە بەو شێوازەی کە توانستەکانی خۆی ئەتوانێ وەری بگرێ. مامۆستای تایبەت سلبیاتی هەیە و ئیجابیاتیشی هەیە. ئەگەر هاتوو تەبعەن فێربوونی ڕووبەڕوو زۆر جیاوازە لە فێربوونێک کە لە ناو کۆمەڵێکی زۆرا قوتابی فێری بێ. ئەم فێربوونی ڕووبەڕووە ڕەنگە ئەو مامۆستا درک بە ئەو لایەنانە بکا کە قوتابیەکە پێویستی پێیەتی و لەو دەروازانەوە زانیاریەکە بگەینە بە خوێندکار و قوتابیەکە کە قوتابیەکە خودی پێویستی پێیەتی و ئەتوانێ وەری بگرێ و قوتابیەکە ئازادترە لەوەی کە پرسیار بکات و سەرنجەکانی خۆی پێشکەش بکات و پرسیاری زیاتر بکات و دەرفەتی زیاتری هەبێ لەم ڕووە لایەنی ئیجابیاتی هەیە بەڵام ئەگەر بێت و قوتابیەکە پێویستی بێ یا پێویستی نەبێت خۆی بتوانێ کۆشش بکا یاخود نەیکا مامۆستایەکی بۆ بگریت و کارئاسانی بۆ بکەی، لێرەیا ئەم کارئاسانیە ئەبێتە هۆی ئەوەی ڕۆڵی قوتابیەکە کەمتر ببێتەوە و لایەنی چالاکی و هەوڵدانەکانی کەم ببێتەوە، هەمیشە ئامادەی سفرەیەکی حازر بێ کە کەرەستەکانی بخرێتە بەردەست، ئەمە لە دەرئەنجاما قوتابیەکی کەم مەعریفە دەرئەچێت، ڕاستە زانیاری ناو کتێبەکە ئیستیعاب ئەکا و ئەتوانێ وەڵام باتەوە، نمرەیەکی باش بەدەست ئێنێ، بەڵام مەعریفەکەی لا نامێنێتەوە چونکە هەمیشە وەکو ئامادەسازی خراوەتە بەردەستی، بۆیە لایەنی ئیجابیات و سلبیاتی هەیە، هیوادارین لەمە زیادەڕۆیی نەکرێت و چاولێکەری بەکار نەهێنرێت، بەتایبەتی ئەو قوتابیانەی کە خۆیان توانای وەرگرتن و کۆششێکی باشیان هەیە و توانایەکی باشیان هەیە، پێویست ناکات تەنها وەکو چاولێکەری بەشداری خولێک بکەن یاخود مامۆستایەکی تایبەتیان بۆ بگیرێت و بەو جۆرە کاریگەری سلبی لەسەریان هەبێت. دەستەکانت خۆش بێ مامۆستا گیان زۆر زۆر سوپاس ماندوومان کردی سوپاس بۆ تەواوی ڕێنمایەکانت زۆر سوپاس بۆ مامۆستا مەحمود باجەلان کە بەڕێزیان سەرپەرشتیاری پەروەردەیین سوپاس بۆی کە لەم بەشەی پڕۆگرام لەگەڵ ئێمەدا ئامادەبووی بۆ هیوای کە تەواوی خوێندکاران و خێزانە بەڕێزەکان گوێبیستی ڕێنمایەکانی مامۆستا مەحمود بووبێتن.